بەڵێ لە بەرەبەراتی پۆلیسی هەولێرم لە چەند ڕۆژی ڕابردوودا ڕووداوێکی دزیکردن لە گەڕەکی ئازادی لە شاری هەولێر ڕوویدا. دیارە لەو ڕووداوە کەسێک هەستاوە بە ئەنجامدانی کارەکە و بڕێکی زۆر پارە و لە هەمان کاتدا زێر بردوویەتی و ئەو ئامێرانەی کە لێرەشن ئامێرێکن بۆ دزیەکە بەکارهاتوون. پۆلیسی هەولێر لە ماوەی کەمتر لە چلۆشت کاژمێر توانوێتی تۆمەتبارێک بە تومەتی دزیەکە و ڕووداوەکە دەستجی بکات. وردەکاری بابەتەکە لەگەڵ مقدەم هۆگر عزیز و تەبێژی پۆلیسی لەکس دەگەم کا مقدەم هۆگر زۆر سوپاس بۆم دەرفەتە. چەند کەس بوون و بڕی ئەو پارەی و ئەو زێڕەی کە بردراوە چەندە؟ بەڵێ، دیارە لەو چەند ڕۆژی ڕابردوو حاڵەتێکی دزی لە گەڕەکی ئازادی شاری هەولێر ڕوویدا بوو. دواتر تیمەکانمان لە بەڕەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر چونە شوێنی مەبەست و دەستیان بە لێکۆڵینەوە کرد. دیارە دزیەکە لە کاژمێر سی پاژنیوەڕۆ ئەنجام درابوو و لە کاتی سەیرکردنەوەی کامیرەکانی چاودێری دیارە کەسێکە بە ماتۆرسکیل هەڵدەستن بە ئەنجامدانی ئەو دزیە. دواتر تیمێکمان پێکهێنا لەبەرەوەی خۆی دەمامکدا بوو تاخونە ناسرێتەوە. دەستمان بە لێکۆڵینەوەی چورد کرد و بەدەوادەچوونێکی چڕ دواتر تواندرا تۆمەتباری ناوبراو کا کەمتر لە ماوەی 48 کاژمێر تۆمەتباری ناوبراو دەستگیر بکرێتن و بڕی ئەو زێڕ و پارانشی کە دزیوە دەستی بە سەرداگیرە بڕێکیان خۆی لە خۆیدا ئەو زێڕەی کە دزیوبی زیاتر لە 100 مسقات زێڕ بوو و بڕی 950,000 دیناری عێراقیش بوو. ئێمە توانیمان تۆمەتباری سەرشتی دەستگیر بکەین و لەگەڵ ئەوەشدا دوای ئەوەی تۆمەتبارەکەمان دەستگیر کرد دیارە هەڵسااب بە فرۆشتنەوەی زێڕەکە لە لای زێڕنگرێک کە ئەگە بێ و سەیری کردتە ئەم 100 دلاریانەکە لێرەن ئەوە پارەکەی کەوەری گرتووە و زێڕەکەی فرۆشتووە. بڕی ئەو پارایەکە زێڕەکانی پێفرۆشتووە، بەڵام ئەگە سەیدی زێڕەکان کە زێڕەکان کۆنن زەڕی کۆنا بۆیە باسییلەوەی کردووە کە گوایە نەنچێتی هاتووەتە بفرۆشی. بەڵام ئێمە هەڵساین بە دەستگیرکردنی تۆ زێڕنگرەکەش چونکە ئەویش مادێشی یاسایەتی لێ دەبێتەوە. ئەو تۆمەتبارە ئەوە کە بە پێی مادەی 444 لە یاسای زادانی عێراقی ساوکە دەستگیرکرایە و زێڕنگرەکەش کە هەڵساوە بە هەرچەندە نەیزانیوە و بە پێی مادەی 446 لە یاسای زادانی عێراقی ئێستاوکە بەندە بە ڕێزادوای لێکردنەوە فرمانی بەندی کردووە چونکە ئەو زێڕانەی کەوا کڕویەتی زێڕی دزرابوونە. زۆرپاس بۆ جەنابتان. بڵێ، دیارە بە بیانووی ئەوەی کە زێڕەکان کۆم بوونە لە کاتی ماوەڵەکردن و فرۆشتنەوەی بە یەکێک لە زێڕەنگرەکانی شاری هەولێر ئاماژە بۆ کردووە کە ئەم زێڕە زێری داپیرەتی و دەبیفرۆشێت لەبەرەوەی کۆم بوو و دواتر پارێکە گرتو، بەڵام ئێستا هەمووی دەستی بەسەر داگیرا و ڕادەستی خاوەنەکەی دەکرێتەوە.